وتەبێژی حکومەتی هەرێم هێرشی میدیایی دەکاتە سەر بزووتنەوەی گۆڕان، ئاگادارییەک بۆ هاوڵاتیانەی بەنیازن گەشتی پیرۆزی حەج ئەنجام بدەن. لە ترسی حوسییەکان سوپای فەڕەنسا پاسەوانێتی کەشتیە بازرگانییەکانی وڵاتەکەی لە دەریای سوور دەکات. لە تیوار نیوزەوە سڵاوتان لێبێت، من هودا عوسمان سێ هەواڵتان پێشکەش دەکەم. وتەبێژی حکومەتی هەرێم پێشەوا هەورامی ڕایگەیاند، لە کوێی دنیادا هەبووە حکومەتێک نرخی نان هەرزان بکات، لایەنی پێکهێنەری حکومەت بەیاننامەی لە دژ دەربکات، هەروەها پێشەوا هەورامی بە میدیا حیزبەکەشی ڕاگەیاند، ئەوانەی قسەی گەورە لە دژی ئەم حکومەتە دەکەن، هەر کامێکیان لە شوێنی مەسرور بارزانی سەرۆکی حکومەت بوونایە، ئێستا تۆزێ حکومەتەکەشیان نەمابوو. لە کوێی دنیادا هەبووە حکومەتێک هەوڵ بدات نرخی نان هەرزان بکات، لایەنی پێکهێنەری حکومەت کە لە حکومەت لەگەڵتدایە بەیاننامەت لە دژ دەربکات. هەروەها ئاماژەی بەوەشکرد، نابەرپرسانە کۆمەڵێک ئەحزابی سیاسی تەنانەت نانی خەڵکیشیان بە سیاسی کردووە. نووسینگەی حەج و عەمرەی پارێزگای هەولێر لە ڕاگەیاندراوێکدا ئەو هاوڵاتیانە ئاگادار دەکاتەوە کە ناویان دەرچووە بۆ حەجی ساڵی 2024 لە ڕۆژی یەکشەممەی داهاتوو بەرواری 14 یەکی 2024 سەردانی بکەن لە نووسینگەکەیان کە لە مزگەوتی سەوافە. ئاماژە بەوەشکراوە، پاسپۆرتەکانیان لەگەڵ خۆیان ببەن بۆ ڕاییکردنی مامەڵەکانیان. هەروەها دەشڵێن، دوای پڕکردنەوەی فۆڕم ڕۆژی شەممە 16 ی دوانزەی 2023 تیروپشک بۆ ناوی حاجیانی هەرێمی کوردستان کرا، 4685 کەس لە هەرێمی کوردستان ناویان گەڕاوەتەوە کە ئەم ژمارەیە وەک پشکی هەرێمی کوردستان دیاری کراوە. ئەمڕۆ پێنجشەممە یانزەی کانوونی دووەمی 2024 فەرماندەیەکی باڵای هێزی دەریایی فەڕەنسا بڵاویکردەوە، هێزی دەریایی وڵاتەکەی پاسەوانێتی تەواوی ئەو کەشتیە بازرگانیانە دەکات کە کار بۆ بەرژەوەندییەکانی فەڕەنسا دەکەن لە دەریای سوور. ئەو فەرماندە باڵایە دەشڵێت، لە ئێستادا پاریس لە بەرنامە و پلانیدا نییە هێرشی ڕاستەوخۆ بکاتە سەر حوسییەکانی یەمەن. لە کاتی قسەکردن بۆ ڕۆژنامەنووسان، ئیمانوێل سلارس فەرماندەی باڵای هێزی دەریایی فەڕەنسا لە دەریای سوور ڕایگەیاند، فەڕەنسا لە گفتوگۆ و کارکردندایە لەگەڵ هاوپەیمانانی ڕووبەڕووبوونەوەی حوسییەکان کە ئەمریکا سەرکردایەتی دەکات و بەردەوام زانیاری ئاڵوگۆڕ دەکەن و بەهاوبەشی ئێشکگری لە دەریاکەدا دەکەن، بەڵام وەک ئەو فەرماندەیە دەڵێت، هێزی دەریایی فەڕەنسا لە ژێر کۆنترۆڵی پاریسدایە. سێ هەواڵم پێشکەش کردن، هەر شاد بن.